زنجیرەیەکی تر لە پۆدکاستی هزر بۆ سەر بە ناوەندی هزر بۆ زانست و فەلسەفە. لەم زنجیرەیە باس لە نووسین بە شێوەیەکی گشتی و ئەدەبیات، وێژە و هەروەها چیرۆک نووسین ئەکەین بە تایبەتی، ئەویش بە میوانداری نووسەرێکی ئازیز و خۆشەویست کاک جێگر بەختیار کە نووسەری کۆمەڵە چیرۆک، نووسەری کتێبی کۆمەڵە چیرۆکی ژاوەژاوە و کە خەڵاتی یەکەمی نووسیاری بردەوە. بەخێر بێی کاک جێگر گیان، زۆر سپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمە بەخشی. زۆر سپاس کاک کامل خۆشەویست، ئەزیز و خۆشەویستن. زۆر خۆشحاڵم کە بەردەوام بم لەگەڵتان و لەگەڵتان تاوتوێی هەندێک بابەتی گرینگ بکەین کە پێویستە لە ئێستا قسەی لەسەر بکرێت و بورژێندرێت. بێگومان ڕاستە و بەڕای من گرنگە کە بتوانین بە شێوەیەکی ئەکادیمیانەوە بە باش باس لە وێژە بکەین، چونکە بەڕای من لە کوردستانا وێژە خەریکە بە ئاقارێکی زۆر خراپە ئابردرێ، بە تایبەتی لە سۆشیال. وە تۆش شادەی IT ت هەیە، بڕ هەڵگری بڕوانامەی IT، بۆیە توانین قسە لەسەر کاریگەریەکانی تەکنۆلۆژیا و وێژەش بکەین. بەس بەرحاڵ من سەرەتا مێوا دەست پێ بکەم، حەزەکەم باس لە کتێبەکە بکەی ئەو و ئەزموونێ لەگەڵ نووسیارە کە کەمێک باس لەو لە بەشداری پێشبڕکێکەی نووسیار بکەی، چونکە هەر وەکو خۆ وتبووت کە چاپکردن و بڵاوکردنەوەی ئەو کتێبە کە نووسیار بۆی کردووی کارێکی دژوار و تاقەت پڕوکێنە کە یەکەم کتێبە چاپەکەی و پێشبڕکێکەش بۆ تۆ بۆتە هاندەرێکی نوێ، یعنی زیندووکردنەوەی هاندەرێک بووە کە بەردەوام بیت لە نووسین و هەتا دوایی. ئەگەر باسێکی کتێبەکە و کتێبەکەتمان بۆ بکەی لەگەڵ ئەو ئەزموونە و کە لە پێشبڕکێی نووسیارا بەشدار بووی. ڕاست دەکەی، ژاوەژاو تاقە کتێبی منە کە چاپ کرابێ وەک کتێب. ئەو کتێبە تەقریبەن ئیشی نزیکەی ساڵانی 2017 و 18 و 19 و ئاخیر چیرۆکیش ساڵی بیستە کە لە ناو کتێبەکەیدا 2020، یانی کۆمەڵە چیرۆکێکی کورتن، 12 چیرۆک لە خۆی دەگریتن. بەر لەوەی پێشبرچەی نووسیار ڕابگەیەندرێت و دەنگۆیەکی وا هەبێ کە پێشبرچێش لەو شێوە دەکرێت کە نوێ بوو لەناو ئەدەبیاتی کوردیدا. پێشتر پێشبرچەی تاچی هەبوو، مەسەلەن براوەی چیرۆکێک یان شعرێک، بەس لەسەر ئاستی کتێب ئەو پێشبرکێمان نەبوو لە ناو کوردستاندا. ئیدیا من کۆمەڵە چیرۆکەکەم هەبوو، بەس پرس و ڕاوێژم لەگە برادران کرد کە دەمەوێت چاپی بکەم و هەوڵە چوە هەیە. ئەوانەی کە پێشتر کتابیان چاپ کردبوو ینی هەرزوو ترساندمیان، گوتیان مەیکە باشترە، ئەگە دەستگایەکت لە بۆت نەکاتن لەسەر ئەرچی خۆت چاپی دەکەی و دوای پەخشی دەکەی و ئەوە ئەزیەتت دەداتەوە لێ دەکە جارەچکە سار بیەوە لەسەر نووسینیش نەک کتێبێک چاپ بکەی. ئیدی منیش بەجێ وانم کرد و بابەتەکەم وەلا نابوو هەتا نووسیار ئەو پرۆژەی خۆی ڕاگەیان. ئەوە بووە فرسەتەشی باش لە بوو من حەزەکەم هەبوو کە کۆمەڵێک چیرۆکی خۆم خرکەم و لە کتێبێک چاپی بکەم، بیدەم بن دەستی خوێنەران، چونکە ڕەنگە هەموو خوێنەر نەگاتە ئەو چیرۆکانی کە لە سۆسیال میدیا بڵاو دەکرێنەوە، یان نەتوانانی بەدەستیان بینی، یان بە هەشێک لە شێوەکان پەرتەوازەش دەبن، ڕێک ناکرێنەوە. بە تایبەتی زۆر دەستگەکە چیرۆکانت بڵاو دەکەن و ئەسڵەن بە سەر ڕەنووس و خاڵبندی دانایەتەوە، ئەوەش وا دەکات نووسەر بە پێش نەچی یان بەرەو پێش نەچی لە جێ خۆی بمینێتەوە. ئەمە کۆمەڵە چیرۆکەکەی خۆم ئامادە کرد و بەشداری و پێشبڕکێم کرد. ئیدی ئەوە هەمووتان دەزانن لە کۆتایی براوە یەکەم بوو. ئەگەر بزانی چەند کەسی تر بەشدار بوون بە تایبەتی لەو ژانرایی کە تۆ بەشداری کرد، چەند هیچ ئاگاداری ژمارەی ئەو کەسانە چەند بوون کە کورتە چیرۆکیان ناردبوو؟ نا، وەک ئەوەی بە ژمارە بزانم نا، بەس بزانم ئەوەندەی ئاگادارم دوورا و دوور پێنج کەس یان زیاتر لە پێنج کەسی بەشدار بوون هەبووە و لە کۆتایی چەند کەسێک چوو بۆ short list ی. یەک لەوانە ئەمن بووم کە ئاگادار کراینەوە لە short list ی ناو، دیسان دووبارە بەسەر چیرۆکەکانماندا بچینەوە هەتا قۆناغی کۆتایی ببڕی. ئیدی ئەوەندە دیارە، گەنا بە ژمارە بە خۆشیان ئاشکرایان نەکرد. باشە، من مەبەستەکەم ئەوەیە مای خۆشحاڵی، یعنی ئێستا نووسەرێکی زیاترمان هەیە وەک لە ساڵانی پێشوو کە دەقی ڕەسەن بەرهەمێنن بە زمانی کوردی. بەتاکید، بە تایبەتی لە ژانەری چیرۆک هەست دەکەم ئەو ماوەیە کۆمەڵێک نووسەری گەنج ملیان داوەتە نووسینی چیرۆک، یعنی لە ژانەری چیرۆک زۆر ژمارەیان زۆر بەوە دڵخۆشکەرە. چونکە پێشتر تەنانەت من بەرنامەیەکی نووسەر و ڕەخنەگر ئارام سەدیقیشم بینی بوو قسەیەکی جوانی کرد وتی ئێمە شاعیرمان هەیە چیرۆکە نووسن نەک چیرۆک نووسمان هەبن بەس خۆیان خەریک کردبێ بە چیرۆک نووسینەوە. ڕاست دەکەی بزەبت. بەس خەریکە وە گۆڕانکاری بەسەرایەوە مای خۆشحاڵیە. هەوڵەکان زۆرن هەوڵەکان ئێستا هەتا لەوەی دەرچوە بڵێن مەسەلەن هەوڵی تاکە کەسیش بیتن بوتە گروپ بوو بەگە بە شێوەی گروپ ئیش لەسەر چیرۆک و لە مەسافەی چیرۆک دەکەن بە خۆش لە ئاگاداری ئەو مامە پێکەوەش هەوڵێکی وامان هەیە هەوڵی هەوڵی گروپمان هەیە بە گروپا ئیش بکەین و لە مەسافەی چیرۆکدا زیاتر بەرەو پێشی ببین ئەوە زۆر دڵخۆشکەرە. ڕاستە من لێرە مێنە بۆ شتێکی تر وازم جارێکی تریش باسمان کردووە ئەویش ئەوەیە کە دەزگا چاپەمەنیەکان لە کوردستانە هەمووی ماوەیەکە دەقی ڕەسەنی نووسەری کورد چاپەکەن یعنی ئەگەر کەسێک بۆ نمونە کوردێک بۆ نمونە تۆ گەر چیرۆکێکە بنووسیا بە هەزار حاڵ ئەگەر کتێبێکی تویان چاپ کرا ئەگەر ناوێکە نەبووایە یانە تا دوایی زیاتر بەس شتی وەرگێڕاویان بڵاو کردەوە کە بەڕای منەوە زیان ئەگەیەنێ چونکە تۆ ئێستاش ئێستاش بەردەوام لەسەر شێوازن. ئەگەر ئەوە ئاگادار بی. ئێستاش هەمان شت هەیە کۆمەڵک دەزگا هەیە هەر ئیش لەسەر ئەو نووسرە بیانیانە دەکەن و وەرجێرانەکان وەردەگرن زیاتر هەتا تەنانەت دەزگامان هەیە بەس ئیشی وەرجێران بڵاو دەکاتەوە ئەنا خۆش نییە ناوی دەزگایەکان بینین چکە بەڕاستی ئیشی جوانیان کردیا بەس لەگەر ئەوەش هەر ئەو ئیشانە بڵاو دەکەنەوە کە نووسری بیانی نا ینی نووسری خۆمان کەمتر نووسینەکانیان بڵاو دەکرێت و ئیلا ئەو ناوانەی کە زۆر دیارن یان ئەو ناوانە کە پێشتر support ێکی باشیان هەبووە ئیلا ئەو نووسەرانە دێنن گەنا نووسینەوانی کە بە تایبەتی گەنج زۆر زۆر بە زەحمەت نووسینیان وەردەگیرێت لەو دەزگایانە. جێگر وەرگێڕان زۆر گرنگە بەڵام کێشەکە لە کوردستانە ئەوەیە بەس وەرگێڕان ئەویش لە زمانی بیانیەوە بۆ کوردی هەر یعنی چۆنها دەقێکی کوردی ببینی لە کوردیەوە ئێستا هەوڵێکی کەم هەیە تەنانەت لە ماڵپەڕی وێژە و چیرۆکە کوردیەکانە کە دەقی کوردیش وەربگێڕدرێ بۆ سەر زمانی تر. بەڵێ بەڵێ. ئینگلیزی بەڵام کێشەی ئەگەر نە وەرگێڕان شتێکی باشە بەڵام بە شێوازێک یعنی چۆن ئەڵێی ئاڵوودە بووین لەسەر وەرگێڕان وەرگێڕان یعنی زۆر دەقی ڕەسەنی نووسەری کورد هەم گەنجەکان هەم تەنانەت ئەگەر گەنجیش نەبن بەڵام چونکە ناوێکی دیار نین بۆ کە گومانی ئەوە کەن کە کتێبەکانیان نەفرۆشرێتە دوایی بۆ یعنی هاوکاریان نابن لە چاپکردنە. کاکە کامۆ بێجگە لەوەی ئەگەر نووسەرانی خۆمان گرنگی پێ نەدرێت و ئەمە وەک نووسەرانی خۆمان ئاگامان لە نووسینەکانی یەک نەبوو نووسینەکانی یەکترمان نەخوێندەوە یان چاپ نەکران ئەوە کولتورەک هەیە کە کولتوری نووسینی کوردە ناستە پێش بەرەو پێش ناچی و گەلانیش سود لەو کولتورە نابین کاتێک وەرگێڕان زۆر هاتنە ئەو گەلەی بەسەر ئەو گەلەی زاڵ دەبیان ئێستا مەکە نووسەرە بیانیەکان ئەو وەرگێڕانان لە هەموو دێن و خوێنەرانی کورد هەر بۆیە ئاشنا دەبن و بەوەش دەست بە نووسین دەکەن کولتوری خۆی لە بیر دەکەن ئەو کولتورێک کە تێیدایە کولتوری نووسینی کوردی ناتوانێت شوناسێکی کوردی بداتە نووسینەکان ئەوە کێشەیە ئەگەر ناوەرگەران بەخۆی زۆر زەروریە بە تایبەتی هەتا ئاگادار بوون لە بارودۆخی نووسینی جیهانی لە جیهانی بوون بەرەو چ ئاراستەیەک دەڕوا لە چ ئاستێکدایە؟ یەک کێشەی تریش دروست دەبێ بۆ نمونە ئەگەر نووسەرێک یان چیرۆکنووسێک بۆ نمونە گەر ناوی چەند نووسەرێکی بیانی نەیەنێ بە نووسەرێکی باش لە قەڵەمی نایە و بۆیە دەقە کوردیەکانیش ئەشاردرێتەوە ئێستا من یەک دەقی کوردیم خوێنۆتەوە کە بەڕاستی زۆر چێژم لێ بینی ئەوەی دابان عەتار کە خۆش لە نزیکەوەی ناسی چیرۆکێکی چیرۆکی تارمایی هەر بەڕاستی چیرۆکێکی زۆر جوانە یانی چیرۆکێکی زۆر گرنگە من کەوم خوێنەوە ئەگەر هاتوو هەر کوردیم فەرامۆش کردای بەس وەرگێڕانم خوێنبایەتەوە نا یانی نەئەکەوتمە سەر و دەقە بۆ نمونە. بە تاکید وایە دە زۆربەی نووسەرە کوردەکانیش یانی لەبەر ئەوە بەرە پێش ناتن چونکە گرنگیان پێ نادرێت پەراوێز دەخرن لە کۆمەڵگە یانی ئەتوو نووسەرە جوانانەمان هەیە لە کاتێکدا هەر گرنج بە وەرگێڕانە بدەی بە تایبەتی کۆمەڵێک دەقیش بۆ ئاخیری وەرگێردران بەڕاستی جێ بەزەیی بوون شانی وەرگێڕان نەبوون یعنی هەر دەقی زۆر سادە و ساکار بوو کە دەکرێت بڵێم خراپترین نووسەری خۆمان لەوە باشتر دەنووسیتن بەس ئاها ئەو عادەتە هەیە ئیمە بە دووشتە باوەکان کرد یا هەر لەبەرەوەش مشکلی دروست کردیا. خۆی یەک کێشەی تریش هەیە ئێستا زۆر شاعیرمان هەیە و تەنانەت لە بواری چیرۆک نووسینیشا من چەند دەقێکم خوێنۆتەوە یعنی ئەزانیت کە پاشخانێکی وێژەییان نییە تێگەیشتێکی باشیان نییە لەو شتێکی کەن بەڵام بۆ منە کەسێکیان بینیوە نووسەرێکە ئیتر حەزەکەن دەست بەنە نووسین ئایا یعنی نووسین بەڕای من لە حەز زیاترە پێویستە بە پاشخانێکی دەبێت تۆ چەند ئەنووسی ئەبێت چەند قاتی ئەوەش. بخوێنیتەوە زانیاری و لە بوارەکەیا هەبێت تەنانەت بە ڕەخنەی ئەدەبیەوە ئانەشەوە تۆ تۆ چی ئەڵێی بۆ کەسانی کە تازە دەستیان کردووە بە نووسین قەینا حەزەکەیان هەیە بەڵام لەیەکەم و وەهمی ئەوەیان بۆ دروست بووە کەمان نووسەرێکی زۆر چاکن نووسەرێکی زۆر موهیمن لە کاتێکا ئەگەر دەقەکانیان بخوێنیتەوە پاشخانێکی باشیان نییە ئەم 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 دیاردەیە بە تایبەتی لە سۆشیال میدیا کە ئێستا زۆر بەربڵاوە چۆن ئەبینیت؟ کاکە کامۆ بەر لەوەی ببیە نووسەرێکی باش نووسین دەبی بناسی بزانین نووسین چییە ئیشت چێت و کە لەو مەسافەیدا ئیشی دەکە یعنی حەز و ئارەزووت هەیە بۆ نووسینەوە بەلایەکی دەتوان یادەوەری خۆت تۆمار بکەیت دەتوان یادگارەکانی تۆمار بکەیت بەڵام کاتێ پەلدا هاوێژێ ناو ئەدەبیات بە تایبەتی شعر یان چیرۆک یا ڕۆمان کەەوە ئاسانترە لۆ هەموو چینەکان زیاتر ئەو سێ ژانەرە ئەوجە دوای پەمرن ئەگەر توانای هەبوو هێزی هەبوو بستە ناو فەلسەفە و لێکۆڵین و ئەو بابەتانە بەس کاتێک بڕیار دەداتن بنووسی دەبێ خۆی یەکلایی بکات و نووسین چییە لە کنەوی چ دەگەیەنی یعنی بۆ چ دەنووسی لەبەر چ دەنووسی یعنی ئەو حەز و ئارەزووە حەز و ئارەزوو ئەسڵەن من پێم وانییە نووسین شتێکی حەز و ئارەزوومەندانە بی نووسەر نووسین وازی لێ نایەن دەبی بنووسی پێویستە بنووسی نووسەری باشە و نووسەر ینی کە پێویستە بینووسی پێویستە بابەتەکە لە کۆمەڵگای بێزاری دەکا دەبتە شعر دەبتە چیرۆک ئینجا با هەر کام ژانەر یان دەکاتە بابەتەکی لێکۆڵینەوەی ئەم دیاردەیەکی ناشرینی کۆمەڵگا لێکۆڵینەوەی لەسەر دەکات وەک نووسینەوە بابەتەش لەسەر دەنووسیان لێکۆڵینەوەی تەواوی کاملی لەسەر دەکا ئەوەیە نووسینە و بارگرانیەکە بەسەر نووسەریەوە نەک حەزەک کەواتە ئەتوانی بڵێیت ئەگەر من ئەو قسەیە بکەم بڵێم نووسین بەرپرسیارێتیە یانی مەبەستم لە نووسین بەرپرسی نووسەر کەسێک ئەبێ بەرپرسیار بێ بەرامبەر ئەو دەقەی ئەینووسێ و بەرپرسیار بێ بەرامبەر بە کۆمەڵگاکەی؟ بەتاکید بەتاکید زۆر زۆریش بەرپرسیارە چونکە تۆ هەڵگری ئەو ئێش و ئازارانەی کۆمەڵگای دەبیت یانە ئەو جاری وایە ناشرینەکانی کۆمەڵگا دەتەوێن ڕوویەکی جوانیان نیشان بدە یان هەڵەکانی کۆمەڵگا ڕاست بکەیەوە ئەو ئیشی نووسینەیە نەک حەز و ئارەزوو بەتایبەتی لەو کۆتایانە لە ژانەری شعر ئەو کێشەمان توش بووە من وەک بە خۆشت چاک دەزانی کامۆ جان من هەموو ئەوانەی دەنووسن بە خراپترینیانەوە خۆشم دەوێن و حەزیشم لێ بە یەک کەلیمەی خراپیش زدیان بێم ئەو ئەو شەوەش کە پێکەوە قسەمان کرد باسم کرد من ئەو نووسەرانەشم خۆش دەوێت کابرا کۆمەڵە من وەکو تۆ دبلۆماسی نیم بەداخەوە. ئەوە حەزەشی خۆمە یانی پێم خۆشە مادەم کۆمەڵە گەنجی ڕازی کردیە کۆمەڵە گەنج لە دەوری کۆ ببێتەوە و قەناعەتی پێ هێنانە کە ئەوەی پێشکەشیان دەکە شتێکی جوانە و لە دەروونیان دەمێنێتەوە و ئەگە کاتیش بیتن خۆشم دەوێ و دەستخۆشیان لێ دەکەم بەس کاتێک بە جدی لە ناو بابەتی ئەدەبی قسەی دەکەین بەڕاستی ئەو ئەوانە پێداچوونەوەیان دەوێ ینی ئەو نووسەرانە پێویستە ینی جوڵەی بکەن لە خۆیاندا جوڵە جوڵەی بکەن تاکو بتانن نووسینەکانە هیچ نەبی بە جیهانی بن یعنی ئێستا کام کۆمەڵەکن یعنی بەخۆش شارەزە حەزم لێ ناویان هیچیان بینم زۆرم خۆش دەوێن بەڕاستی بەس کامیان ئیشێکیان کردێ ئیشێکی جیهانی یعنی بیناسرێتەوە یعنی مەسەلەن نووسینێکی وای کردبی ئەسڵەن لە هەیە چەند کتابەش هەیە لەو هەموو کتابەی چەند دێڕی هەیە دێڕی جیهانی بن و بخوێندرێنەوە ئەوە پرسیارەکەیە چەند دێڕی هەیە کە ئەو ئازارەی لۆ کەسێکی ئەفریقی یان کەسێک لە لەو سەری دنیا بە هەز ئازارێ بکاتن ئەوە پرسیارەکەیە ئەو دەبیر برێن لەسەری ڕابوەست و قسەی لەسەر بکات دەربارەی خۆی لە خۆی بکۆڵتەوە ئا من ئەو نووسینەی نووسیومە لەو ئاستەیدا یان ئەو لایک و کۆمێنتانە یان ئەو چەپلانەی هاوڕێیانە منی گەیاندە ئەو جێیانە بەردەوام دەبن و هەروا دەبێننەوە ئەو چەپلانە. بەس من ئەگەر پرسیارێک لێ بکەم جێگر ئەگەر هاتوو گریمان یعنی بیەنە پێش چاوی خۆ گریمان کەس چیتر نووسینەکانە ناخوێنێتەوە گریمان باشە کەس چیتر نووسینەکانە ناخوێنێتەوە بڵێنەوە جێگر نووسیری ناچم بەلایە بۆ نمونە هەموو کەسێک تۆ هێشتا هەر ئەنووسیت یعنی ئایا بۆ نمونە ئەزانم ئەکرێ بە چەند ئاستێکی جیاواز لێکی بیتەوە بەس پرسیارەکە مەبەستم ئەوەیە ئایا تۆ کە ئەنووسیت گرنگە خوێنەر هەبێت یان هەنێ دەق هەیە پێویست خوێنەریش نەبێت تۆ هەر ئەینووسیت؟ کامۆ جان ڕاستگۆ بم لەگەڵت ئەمن ئەگەر بزانم نووسینەکانم ناخوێندرێنەوە ماشی لێرە من چەندێتیت لەگەر باز ناکەم چۆنیەتی لەگەڵ باز دەکەم چەندێتی چەند دەیخوێنێتەوە گرنگ نییە لەکنم بەس خوێنەری هەبی بەس ئەگە بزانم خوێنەری نییە کەس نایخوێنێتەوە دڵنیا بە نانووسم چونکە من هیچم نەکردو یعنی شتێکم نەکردو گۆڕانکارێکی دروست کەم ئەدی نووسین ئیشی چییە یعنی کە من نووسەر بوو نووسینێک دەنووسم نەتوانم قەناعەت بە خوێنەرەکەی خۆم بێنم بە بەرامبەرەکەم لەگەڵم بەردەوام بێ ئیدی کاتی وە یعنی نقطەی کۆتایی دابنێ تاو من نووسا شتێک کە تاقی بکەوە لایەنە چکە یان ژیان هەڵبژێرە تاوە ئیشت نووسین نییە دە کۆتایی تووە. یعنی بەلای تۆ مەرجە کە نووسەر لەگە خوێنەر بەبێ خوێنەر نووسەر دروست نابێت بۆ یعنی نووسەر بەتاکید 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 دەبێ خوێنەر هەبێ ئەگەر خوێنەرەکان کەمیش بن گرنگ ئەوێ خوێنەر هەبێ نووسینەکانی تو بخوێنتەوە چونکە ئەتو دەتەوێت کۆمەڵگە ڕاستە ڕێ بکەیت ئەتو دەتەوێت نووسینێکی جوان پێشکەش بکەیت ئەسڵەن چێژ بەخش بی یان نووسینێک بنووسی چێژ بە دەوروبەر بدە کە کەس نەیخوێندەوە گرنگی چییە یانە چت کرد هیچ نەکرد. زۆر باشە با ئێستا بینە سەر چۆن ئەڵێی کۆمەڵە تەوەرێکی تر ئەویش ئەوەیە هەرچەنە پرسیارەکە هەنێک کەس ئێستا بیبیستن ئەڵێ وا یەکەم بۆ کردایە کاکە بەسە کورتە چیرۆک حەزەکەم زیاتر هەرچەنە نووسینمان زۆرێ بەڵام حەزەکەم سەرنج بخەینە سەر کورتە چیرۆک کورت بەڵێ کورتە چیرۆک چییە؟ چ شتێک بە کورتە یعنی کورتە چیرۆک چییە و چ شتێک بە کورتە چیرۆک ئەژمارەکرێ؟ ئێستا بۆ نمونە ئێمە پێوانەی جیاواز جیاوازمان هەنێک کەس ئەڵێ بێ ئەوەنە هەزار وشە بنووسی هەنێک کەسی ترێ ئەڵێ بێ ئەوەنە پەڕە بنووسی بەڵام بەش یان ئەبێ ئەوەنە ژمارەی کارەکتەر هەبێ ئەبێ plot بەو شێواز بێ بەڕای تۆ بەس من حەزەکەم دیدگای تۆ ببینم بۆ کورتە چیرۆک چ شتێک ئەتوانی پێی بڵێی ئەمە کورتە چیرۆکە؟ کامۆ جان بەر لەوەی دەبوو سەرەتا منیش باسی ئەوەی بکەم ئەمن وەک کەسێک نا کە بە شێوەی تیۆری باس چیرۆکی بکەم ئەمن دەمهێ وەک خۆم کو لە چیرۆکی دەکەم ئەزموونی خۆم چ لە ناو چیرۆکی ئەوە ئەوە باس بکەم نەک ئەو شێوازە فلان نووسەر ئەو هاتی باشە منیش حەزم لەوەیە یعنی ئەو شێوازەی کە خۆ وەکو نووسەرێک وەکو نووسەرێک کە چیرۆکە هەیە و ئەزمونە هەیە لە بڵاوکردنەوەی چیرۆکەکانە لە گۆڤار و وینە جیاوازەکان تۆ خودی خۆت چۆن تێڕوانینە چییە بۆ کورتە چیرۆک؟ بەڵێ ئەنجا من حەز ناکەم لە من فلانە نووسەر بڵێن بەو شێوازەیە تێدەڕوانیانەوە دەمهەوێ ئەو تێڕوانینەی خۆم باس بکەم کە لە چیرۆکی دەکەم ئەسڵەن نوێگەری لە ناو چیرۆکی ئێستادا ڕەئی من وایە کە نوێگەری ئەوەیە ئەتوو شتێک بنووسی ئەوانی تر نەتوانن بینووسن یان ئەوانی کە نەیانتوانی بێ بینووسی ئەوە نوێگەریە لە چیرۆکی ئەوە خودیەتی نووسەرە یانی نووسەرەکەی جیاواز لەوانی دیکە دیار دەبیتن کورتە چیرۆک بەڕای من ئەو چیرۆکەیە پوخت لە کەلیمات زۆر تکراری کەلیماتی تێدا نەبیتن ینی بەدیلت هەبی لە بەرامبەر هەر کەلیمەیە کە جارێک بەکارهینە بەدیلت هەبی لە جاری دوم هەمان کەلیمەی بەکارنێنی حاڵەتی پێویست نەبی ئەوە یەک دوو چیرۆکەکە ئاراستەیەک وەربگرێتن بە شێوەیەک درێژدادڕی تێدا نییە کە خوێنەر هەست بکاتن نووسەر بێزاری دەکاتن و ئەو بابەتەی هەڵی دەبژێری ئەو بابەتی هەڵی دەبژێری و دەیکاتە plot ی چیرۆکەکەی بابەتێک بی لەگەڵ کورتەکەی یەک بگرێتەوە ناکرێت ئەتو چیرۆکە کە خودی خۆی چیرۆکەکە درێژە مەسەلەن چیرۆکەکە ڕووداوەکانی زۆر درێژن ئەتو بتەوێت کورتی بکەیەوە لەوە لەگەرە کەچی ئەگەری وا خوێنەر چیرۆکەکی ناکامڵ دەخوێنتەوە بەڵام کورتە چیرۆک سیفاتی چیرۆکەکە وایە ئەتو چڕی دەکەیەوە لە ناو کۆمەڵە وشەیەک چڕی دەکەیەوە چیرۆکەکی بە چێژی کورد دەدەیە خوێنەری هەتا ئێستا ئەوەندەی من ئاگادار بم نووسەرانی جیهانیش ئێستا ئیش لەسەرەوەی دەکەن چیرۆکی هەزار وشەی یان چیرۆکی چەند سەد وشەی یەک پێشکەش بکەن بەخۆش شارەزای چیرۆکی چاک دەزانی ئەمە چیرۆکمان هەیە ڕستەیە یان چەند وشەکە چیرۆکێکی فەرهاد پیربارم بەبیرە پێنج وشەیە پێم وابێ پێ دەڵێ ئەگەر زێن لەسەر دەقە لەسەر زەینم نییە ئاژنێک پیاوێک دوو زۆر تەنیایی ئەوە چیرۆکەکەی فەرهاد پیربا لە پەتاتە خۆرەکان چەند چەند وشەیەکە چەند وشەیەک بەس خودی چیرۆکەکە کۆمەڵێک مانایکەی هەڵگرتووە ئەوە ئەو مانایان دەستنە لایەنی شەپۆلی هۆش بەس ڕووداوەکان ڕووداوەکان لەو چیرۆکەیدا هەر هەمان ڕووداوە ینی ڕووداوی کورد نەکردوتەوە ڕووداو لێرە کورد ناکرێتەوە تەنیا ئەوەی کورد دەکرێتەوە کورد دەکرێتەوە دەربڕینەکەیە کەوا لە خوێنەری دەکا بە هۆشی خۆی بەکاربین و لە مانای چیرۆکەکە فراوان بکات و تێبگات زیاتر ئەو ڕێی منە دەربارەی کورتە چیرۆک. من هاوڕام لە یەک شتە هاوڕا نەبووم بۆ نمونە نەک هاوڕا نەبووم بەڵام حەزەکەم چونکە ئێمە ئەزانین جێگر گیان هیچ دەستورێک نییە بڵێ تۆ ئیلا خوێنەر ئەوێ ئیلا ئەوێ و نەمەتە بنووسێ لە شوێنێک هاوتە کە پێویستە چیرۆکەکە تەواو بێت یعنی شتێک بی بەدەست خوێنەرەوە نەک خوێنەر بەجێ بێڵیت بەڕای من بەڕای من نازانم comment ی تۆ چیە بێ لەسەر بەڵام بەڕای من ئەکرێت چیرۆکێکیش بنووسی کۆتاییەکەی. تەواو نەکەی. ئێستا بۆ نمونە نەک تەنانەت چیرۆکی کورتە چیرۆک یان چیرۆکیش هەتا لە ڕۆمانیشا ئێستا بۆ نمونە موراکامی یەکێک لە ڕۆمانێکی هەیە پاش تاریکی ئینجا ئەو ڕۆمانە تەواو ناکا لە کۆتاییەکەیە من کە خوێنەوە یعنی زۆر هەست هەست یعنی زۆر ناخۆشە تۆ بڵێی باشە ئەم نووسەر منی بۆ لێ بەڵام مەبەستیشی هەیە یعنی مەبەستیشی هەیە کە بۆ وا ئەکا. بەڕای تۆ ئەتوانین یعنی زۆر جار هەرچەنە تۆ ڕاست دەکەی یعنی تۆ بێ شتێ بی بەدەست خوێنەرەوە بەڵام ئەگەر زۆر جار ئەو شتە کە خوێنەر چاوەڕوانیەکان نیتێ جۆرێک نابێت لە بەکارهێنانی تەکنیکێکی جیاواز یان کاکە کامۆ پێم وابێ ئەو قسانە منیش وچ چیرۆکەکی ناتەواوی لێ هات لە مەبەستەکەم تۆ نەمتوانی تەواو ڕوونی بکەم و سەرکەوتن ئەوم بە باشی قسەکان نا ڕوون سەرکەوتوو بووتەوە بووی بەس من نا ئیزعاجم مەبەستی من شتەکە و کاکە کامە مەبەستی من ئەوە کە ڕووداوەکان بە تەواوەتی بدەمە ئەگەر دیمەنی باڵەخانەیەک وەسف دەکاتن شوێنەکەی وەسف دەکات مەسەلەن کە من بەرەو ڕووی ئەو باڵەخانەی دەدەم ناچار نەبی لەبەر کورتکردنەوەی چیرۆکەکەی بەشێک لە گێڕانەوەکەی ببڕیمەوە بەسی من لەوەیدا نەک لەوەی لە کاتی ئەوە ئەوەی تو باسی دەکەی شەپۆلی هۆشە یعنی وا لە خوێنەر دەکەی بەخۆی کۆتایی دابڕێژێ ما ئێستا لەوە لە سینەمای فارس زۆر زۆر بەکاردێ لە ئێران ینی ئەو لە فیلمەکانیان هەیەە زۆر زار کۆتاییەکەی بە ئانقەست بەجێ دێرنەوەی خوێنەر بەخۆی دایبڕێژیان نووسەری خۆشەویستیش سابیر ڕەشید لە کتێب فرۆش ڕۆمانی کتێب فرۆش نازانم هاوڕێیان خوێندیانەوە یان نا کۆتایەکەی وا بەجێ دەڵێ بە ئەنقەست وا بەجێ دێڵێ خوێن هەر بەخۆی بە تێبینی لێ دەدەڵێ خوێنەر ئازادە بڵێن چۆن لە تەواوی دەکا و ڕۆمانە کۆتایەکەی چۆن تەواو دەکاتن ئەوە بابەتە چەو بەس مەبەستی من لە کاتی گێڕانەوە گێڕانەکەی گێڕانەوەی بە ناکاملی بەجێ نێری لە پێناو ئەوەی چیرۆکەش کامل کورد دەرچی تەواو پۆخت دەرچی. تێگەشتم تێگەشتم ئێستا تێگەشتم. ئەمن نەمگوت بخۆم کەتمە هەڵەوە. نا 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 تۆ نەکەوتبووی تا هەڵەوە بەڵام من حەزم کرد ڕوونکردنەوەی بم چونکە زۆر جار زانی بەتایبەتی ئەو نووسەرانەی کە تازە دەست پێکەن کێشەیەکیان هەیە چونکە لە ئەدەبیاتی ئەزموونگەرایی تێناگەن یان هێشتا بە تەواوەتی لە نووسین تێناگەن وا ئەزانن چونکە ئەو کاتەی کە منیش لە زانکۆ کە دەرسێکی ئەدەبیاتی ئینگلیزیمان هەبوو کە چیرۆکی کورتە چیرۆکمان ئەخوێند بۆ نمونە بە شێوەیەکی تیۆری نووسراوە ئەبێ ئەوەنە ئەوەنە کارەکتەر بۆ ئەوەنە کارەکتەر بێ لە شوێنێکی تر نووسراوە ئەبێ بەو شێوازە بۆ ئەبێ ئەوەنە وشە بێ ئەبێ setting ەکە بەو شێوازە بێ شوێن و کات ئیتر وا ئەزانیت ناتوانانی لەوەنە دەربچیت یعنی فکر قفڵەیە جا ئەوە کێشەی دروست کردێ کاک کامۆ عەفو قسەکانیشم پێ بڕی ئەوە بەڕاستی کێشەی دروست کردێ بەتایبەتی کات و شوێن کە ئەمن لەو ڕۆژانە ڤیستڤاڵەکە بوو تەماشم لە لیژنەکان دەکرد قسەیان دەکرد هات بۆ سەر باسی کات و شوێن لە چیرۆکەکە لە ئەسڵەن چیرۆکی نوێ کات و شوێن تێدا ون دەکا ینی ئەسڵەن چیرۆکمان هەیە نوێ و سەرکەوتووە و دەرەجەیەک چیرۆکیشە شوێنی تێدا نیە هیچ شوێن بەرکەوتن نییە لەگەڵ شوێنی چیرۆکەش سۆڕیاییە. هەر ئەسڵەن لە لە بەهۆی پێشکەوتنی زانستیشەوە بەتایبەتی بۆ نمونە ڕۆمانە خەیاڵیەکان خەیاڵە زانستیەکان یعنی کات زۆر زۆر سەیری لێ تەنانەت چۆتە ناو سینەماش ئێستا من لەم ماوەی فیلمێکم بینی فیلمی تێنەن کە فیلمێکی خراپ نەبوو یعنی سەر لێ تێگەیا پێ شەش زۆر کات تێکەڵە بن لەگەڵ یەکا یەک دوو کات تێکەڵە ڕێک وایە بزەبت چکە ئێستا تو تەماشێ بەخۆی زۆربەی نووسەری بەوە دەکەوتە هەڵە کە دەیهەوێ بە شێوەیەکی تۆڕی تیۆڕی چیرۆک بنووسی دەچی برێن فکرەی نووسەرەکانەکان بیرۆکە نووسەرەکانی کە دەخوێنتەوە بزانی چی لە چیرۆک دەکا دێ ئەوەی دەنووستەوە ینی هەندێک بابەت هەیە ئەو ڕۆژە بە خۆشمان قسەمان لەسەر ئەو چیرۆکەی لاخانی کرد کە خەڵاتی یەکەمی ڕوانگەی بەدەستهێنا کە چیرۆکەشی زۆر جوان و سەرنجڕاکێش بوو و شایستەشمان زانی لە خاڵێک باسمان نەکرد بەڕاستی ئەو وەختی دەبوو باسمان بکرد بە تەماشای لاوێن خانی بکە بە دەستپێک نایەتە ناو چیرۆکەکەی چەند شێوازێک دەستپێکمان هەیە کە چیرۆک نووسەکان بەکارهێنا کاتی چیرۆکەکە بڵێین خەڵک بیدۆزێتەوە ڕەنووی ناکامی بەڕاستی بەڕاستی چیرۆکێکی زۆر زۆر جوان من زۆرم بەدڵ بوو کورت بەڵام ینی بەڕاستی جوان بوو ینی هەم کورت بوو بێزارە ناکا لە خوێندنەوەی و پەیامێکی زۆر زۆر جوانیشی هەڵگرتبوو. بزە بەدوایە کاکە کامۆ جا سەیری ئەو چیرۆکەی دەکەی ئەو پێشەکەی کە پێشتر ئیشی پێ دەکرا نووسەرەکانی کە باسیان دەکرد مەسەلەن چەند شێوازێک پێشەکی هەیە دەتوانی بە دێڕە شعرێک بێ ناویان بە زمانە شعری وەسفی بێ ناو چیرۆکەکە تویان بە دیالۆگ بێ هیچ لەوانەی تێدا نەبوو. کەچی دەچوە ناو چیرۆکەکەی و زۆر بە جوانی چیرۆکەشی داڕشتە بوو. کەواتە تو ناتوانانی ئەو تیۆریانە کە باس کرایە هەمووی لە چیرۆکەکی خۆت جێبەجێ بکەی و هەر بڵێ چیرۆکەشی سەرکەوتوو. ئەسڵەن جاری وایە وا لە چیرۆکەت دەکا حەفز بیت و چیرۆکەشی جوانی لێ دەرنەچیتن. ڕاستە ئەوە ئەکەوێتە ڕووی ئێستاتیکیشەوە بۆ نمونە تۆ چەند جوانی ئەی بە چیرۆکەکە و چکە یان من لێرە حەزەکەم بێینە سەر شتێکی تر باس کەین جێگر بە تایبەتی ئەدەبیاتی ئەزمونگەرایی چونکە ماوەیەک بەڕاستی ئێستا خەریکە ئەبینم خەڵک وردە وردە بە تایبەتی هەنێ نووسەرەکانمان و بە تایبەتی تۆ و کۆمەڵێک نووسەری تریش دەستیان ناوەتە ئەدەبیاتی ئەزمونگەرایی کە بەڕای من زۆر گرنگە ئەزمونگەرایی هەبێ. من حەزەکەم بزانم تۆ چۆنی بینی بەس یەک شتی تریش بڵێم تخوایە comment ی تر بم ئەو نووسەرە تازانە بە تایبەتی شاعیرەکان و نووسەرەکان و تا دوایی لەیەکەمەوە یعنی تازە دەستیان کردووە بە نووسین ڕێک خۆیان ئەیەنە ئەزموونگەرایی یعنی ڕێک ئەیانەوێ نەک دەست بەنە ئەزموونگەرایی لە پێناوی بۆ نمونە ئێستاتیکای نووسینەکە یان لە پێناوی بەرەوپێشچوونی ئەدەبی بەس بۆ ئەوەی کارەکەیان جیاواز بێت چونکە بەڕای من ئەدەبیاتی ئەدەبیاتی ئەزموونگەرایی مەبەستەکە ئەوە نییە شتەکە جیاواز بێت مەبەستی تری وێژەیی و فەلسەفی و ئێستاتیکی لە پشتەوەیە، بەس من حەزەکەم کەمێک باسی ئەدەبیاتی ئەزموونگەراییمان بۆ بکەیت و بە تایبەتی لە کورتە چیرۆکە و لە کوردستانیشا و لە نووسینەکانی خۆشتا ئەگەر نموونەمان بەیت. کاکە کامۆ زانین یان مەعریفە چەند هۆکارێک هەیە کە تو ببیە کەسێک کە بزانی یان مەعریفەت هەبیتن. یەکێک لە لەو هۆکارانە کە وا لە ئینسانی دەکات کە زانینی هەبی ئەویش ئەزمونە ئەزمون کە ئینسان بەرەو پێشی دەبا بۆ هۆکارەکانمان زۆر مەسەلەن یەک لە هۆکارەکان وەک چێژەکە لە ئینسان لە خودی خۆی هەیە چێژ هەستەکانە چێژبینی یان مەسە بینینە دەست لێدانەوە هەستانەوە معریفە دەداتێ جۆرەکە لە معریفە زانینە بەڵام ئەوە لە خودی ئینسانەکان لە هەمووان هەیە مەسەلەن کو ئەم دەتوان دەزانن سوێر تامی سوێر بە زمان لە ئینسانەکاندا مەگەر حاڵەت شین لە ناکاوی هەبیتن زانینیش هۆکارە چکە هەیە کە کەسێکی شارەزا و پڕزانیاری بی ئەویش ئەزمونکردنە ئەمن بەر لەوەی بچمە ناو ئەزمونگەرای خۆم تاقی کردبوو لە ناو نووسین نووسینم هەبوو شارەزای نووسرانی کە بووم خوێندبوومەوە چیرۆکم خوێندبەوە دواتر هەنگاوی ئەزموونگەراییمان لەگەڵ کۆمەڵێک هاوڕێ کرد، ئەمن لە حەزیش دەکەم لێرە باسی بکەم، گروپی کارگەی چیرۆکی بێسنوور هەبوو لە ڕۆژهەڵات بوون هاوڕێیەکان بە زۆری کاک ناسر فەتحی و شەرمین خان و جەبار شافعیزادە و کۆمەڵی نووسەری زۆر باش کە هەندێکیان کتابەکانیان لە بازاڕە کە هەندێکیان خەڵاتی باشیان هینە لە ڕۆژهەڵات لە بواری نووسین لەگەڵ ئەوانە بەردەوام بووین و بە ئەزموون بە شێوەی ئەزموونکردن لە ناو چیرۆک ماینەوە یانی چیرۆکەکان هەر بەشێک لەو چیرۆکانی ناو کتابەکەشم لە چوارە پێم وابی سێ چوارەکەوە بە ئەزمموی کارگە تێپەڕێنان لە ناو کارگە قسەمان دەکرد لەسەر ئەو چیرۆکانە چیرۆکو دەوێ بنووسرێ کێشەی چیرۆکەکە چیە بۆ شێوەی ئەزموون بەس لە ئەو نووسەرانەی کە سەتای نووسینیانە و ڕازیان هەیە لە ئەزموون گەڕای دەست پێ بکەن ئەوە بەڕاستی دەکەونە هەڵەوە لەبەر چی پێشەچێکیان پێویستە ئەوانە مەسەلەن ئێستا کۆمەڵک گروپی دادەنن گروپ چاتە گریمان لەناو مەسافەی چیرۆک ئیشی دەکەن ئەوانی کە ئەزمونیان هەیە کە یەکێک بیداتی چیرۆک نووسینی تو هیچ ئەزمونەک و پێشەچێکی نیە ڕاست دەیەوێت لە ئەزمونگەرایی تێبگا لە ناوەڕاستەوە حساب کە دەست پێ دەکات یعنی ناوەڕاستی گێڕانەوەی ناوەڕاستی ئەوەی دەست پێ دەکاتن ئەو کات بەجێ دەمینێ بەشی پێشەوەی دەڕوا ئەوەش تووشی هەن لە خوار و خێچی دەکە لە نووسینەوە کێشێ بەڕاستی منیش بەناو ئەزمونگەرای تێپەڕیمە و زۆریشم پێخۆشە بوو ئێستاش بەردەوام بە خۆت ئاگداری لەناو ئەزمونگەرای چونکە پێم وایە پرۆسەی نووسین ئەزمموی پێویستە زانینی پێویستە. بێگومان شتێکی تر حەز دەکەم هەر چونکە باسی ئەزمونگەراییشمان کرد و باسی چیرۆکەکەی لاوی خانیشمان کرد چونکە چیرۆکەکەی لاوی خان شتێکی هێنامەوە بیر سەبارەت بە مەسەلەی تێمای چیرۆکەکان ئەو پەیامەی کە چیرۆکەکان هەڵیگرتووە چونکە زۆر جار تەنانەت لە شعری کوردیشە ئەبینی پەیامێک هەزار جار دووبارە بێتەوە و زۆر ناخۆشیان کردووە یعنی تێمای مەرگ بە یەک نوع خۆشەویستی بە یەک جۆر نازانم ئازادی بۆ وڵاتەکە بە یەک جۆر یعنی یەک تێما یەک تێما یەک تێما بەردەوام بەردەوام ئەیجوونەوە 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 وەکو وایە وەکو فلیمی وەکو فلیمێکی هۆڵیۆد دەجار دروست دەکرێتەوە اینجا. بەڕای تۆ ئەم تێمایانە چۆن وا بکەین کە نووسەر تێمای نوێ بێنێتە کایەوە و تیاشا سەرکەوتوو بێت یعنی قەیناکە بۆ نمونە مەرگ تۆ ئەتوانیت بەرد شتێکە لەگەڵ مرۆڤایەتیا هەیە لە کۆنەوە تا ئێستاوە ئەشبێت بەڵام بۆ بە هەمان شێوە تۆ باسی تێمای مەرەکەی بۆ لە گۆشەیەکی ترەوە لێ ڕانە لێی ناڕوانی یان بۆ مەرگ ناکەی بە کەسێک یان مەرگ بکەی بە ئیتر بە شتێکی هاوشێوە لەو شێوازە بەڕای تۆ چی بکەین لە کوردستانە نووسەرەکانمان پێویستە چی بکەن تازە دەست پێکردوەکان و ئەوانەی تر کە تێماکان هەوڵ بەن بەرەو پێشچوونێک ببینن لە بەرەو پێشبردنی ئەو تێما و پەیامانی کە لەناو چیرۆکەکانە هەیە. کاکە کامۆ نازانم هاوڕێیان کۆمەڵە چیرۆکی ژاوەژایان خوێندتەوە یان نا کۆمەڵە چیرۆکی ژاوەژاو ئەوەی جیاکردو لە چیرۆکەکانی کە تەکنیکێکی تایبەتی هەبوو چیرۆکەکان یانی زۆربەی چیرۆکەکان بە یەک نەدەچوون بە یەک شێواز بژێرابنەوە و تەواو بڕاوە ڕوانگەی من ئەوەیە نووسەر دەبیت لە گۆشە نیگایەکی جیاواز چیرۆکەی بژێرتەوە ڕاستە لە کڵێشەدا مردن هەر مردنە شەهید هەر شەهیدە نیشتیمان نیشتیمانە دەتوانێت من تۆ یەکەچکە هەمان چیرۆک بژێڕینەوە بەس ئەوەی من لە تو زیاد دەکاتەوە بە شێوەی تو نەیگێڕمەوە ئەگەر نووسەر بەر لەوەی دەست لە بە نووسینێکی بکات دەبێ خۆی یەکلایی بکات و دەهێوە کو ئەو چیرۆکەی خۆی بگێڕتەوە لە کامە لایەنەوە دەست پێ بکات گرنگترین خاڵی ناو چیرۆکەی کامە بیتن چ شێوازێکی گێڕانەوە بەخۆی هەڵدەبژێرێ بۆ ئەو چیرۆکەی و بیخاتە قالبی ئەو چیرۆکەی ئەمن لە هەولێر کە لە کتێبخانەی ئاشتی کۆڕەکەیان ڕێکخست لەوێ باسم کرد ئەمن زۆر زار چیرۆکەکانی من شێوازی تەبیعەتیان وایە بە خۆیان تەکنیک هەڵدەبژێرن ئیشی من ئەوێ ئەو تەکنیکەی ببینمەوە کە لەگەڵی دەگونجێ ئیشی من تەنیا ئەوەیە ئەگەر نا چیرۆکەکە کە لە خەیاڵی خۆم دایدەڕێژم چیرۆکە چوا بژێرمەوە بەخۆی تەکنیکەکە بەخۆی وەردەگریتن ئەو چیرۆکە ئەوجا کاتێک دەینووسم دەبی بەو تەکنیکەی دابڕوا چەند جارێک بیخوێن و بزانم ئایا ئەو چیرۆکەی نووسیمان لەگەڵ تەکنیکەی گونجاوە یان دووبارە دایبڕێژمەوە بە تەکنیکەکەی جیاوازتر. زۆربەی چیرۆک نووسەکانی ئێمە ینی بەو ئاخرش وی لێ هاتە تا ئەوانەی خەڵاتیشیان بردیە زۆر خەڵاتیان بردە دەبینە هەمان سوژەی قەدیمن سوژەکانی پێشی خۆیان دووبارە دەکەوە بەس چیرۆک نووسی باش دەبی ئەو سوژەیەی بەکاربن ئاسایە من دەتوانم بەکاربینمە توش بتوانێت شێوازی گێڕانەوەی من جیاواز بی لەگەر ئەوانی پێشە خۆم یان نوێگەریەک بداتن ئەمن باسی ئەوەشم کرد لە کۆڕێ هەولێرێ نوکتەیەک ئاسایی کامۆ دەیگێڕێتەوە کاکە کامۆ نوکتەیەکی گێڕاوە هەموو پێ دەکەنن هەمان نوکتە ئەمن دەیگێڕمەوە کەس پێ ناکەنی خۆ هەمان نوکتەیە ڕەنگە جاری دووەم کە من دەگێڕمەوە ئەو کۆمەڵە کەسەی لەوێ نەک هیچیان پێشتر ئەو نوکتەیان ژێ نەبی بەس کێشەکە لێرەدا چییە شێوازی گێڕانەوەی من و کامۆ جیاوازە کامۆ تەکنیکەکی تایبەت بەو نوکتەی هەیە دەزانی لە کوێ دەست پێ دەکا دەزانی کو کۆتایی پێ دێنی نوکتەکەی و کەی کا خاڵی کۆتایی دادەنێت کە بەرامبەرەکەی پێ بکەنی بەس ئەوەیە من نایزانم ها ئەوە تەکنیکت دروست دەکات تەکنیکەش تایبەت بە خۆی دروست دەکات کە جاری دوم سەرنجی تو دەدەم ئەمە نوکتەی جێراوە پێ خەڵک پێ دەکەن دەمیش دەگەڕێم لەوەی تەکنیکێک تایبەت بە نوکتەکانی خۆم دروست کەم و خەڵکی پێ بکەن هەرچەندە ئەوە ڕەنگە دووریش بی لە بابەتیا دەبێت بەس وەک لێکچوان نەک دەیهێنمەوە چیرۆکی چیرۆکیش بە هەمان شێوە هەمان چیرۆکە دەتوانین برێن قال بەگدا بنین بڵێن لەسەر ئەو چیرۆکە ئێمە لەسەر ئەو قالبە ئێمە چیرۆکەشی دەنووسین بەس کێشە ئەوەیە ئەمن چۆن لەو چیرۆکەی دەڕوانم ئەتو چۆن لە چیرۆکەی دەڕوانی ئەگە پێشینێکی باشت هەبی دەتوانی گێڕانەوەکەی جیاواز بکەی مەسەلەن بخوێندنەوە هەبی لە بۆ چیرەکانی پێشە خۆت ئەوانەی نووسیتیان ئەوە زوو قوتار دەبی ئاسان دەبی ئاسانە لۆت بەس ئەگەر پێشینەکی وات نەبیت و ڕاست دەست پێ بکەی بە هەمان شێوازیان دەگێڕیەوە ئەوە هیچ چێژ بەخش نابێت. ڕاستە خۆی پڕۆڤەکردنیش زۆر گرنگە تەنانەت لە بواری گێڕانەوەشا ئێستا بۆ نمونە تەنانەت من و تۆ و دابان و ماریا و کۆمەڵێک نووسەری تر ئەزموونێکیشمان هەبوو بۆ نمونە چیرۆکەکەی تارماییمان وەرگرت هەر یەکەمان بە شێوەیەک گێڕامانەوە جارێکی تر یان لە ڕوانگەیەکەوە گێڕامان تەمرینمان کرد لەسەری بۆ نمونە. کاک کامۆ ئەوە ئیشی نووسەرە ئەوە ئیش هەمان سوژەمان لە من دەستی بە خۆی بوو کەچی چیرۆکەکەی من زۆر جیاواز بوو لەی تو ئیتر جیاواز بوو لەی من و لەی مارێخە ئا لە هەمووش لەی دابانی جیاواز بوو کاتێک ئەومان کردە هەوێنی چیرۆکەکانیشمان. بەس لە هەمووشی ڕەسەنی پێوە دیار بوو ی هەموو چیرۆکە جیاوازەکان کە هاتە بەرهەم و بەڕای من لە کڵێشە بزەبت. بەڵێ ئینجا ئەزموونێکی بەڕای من ئەزموونێکی زۆر باشیش بوو یانی تۆ چیرۆکێکە خۆ بیری لێ نەکردۆتەوە بەڵام نی بیری تازەیە خەیتە سەر یانی شتێکی بەڕای من شتێکی جوان بوو. بەڵام مەبەستم تەنانەت یەکین هەیە یانی کتێبێک هەیە بزڵت نەی کتێبەکەم لەبیر نەماوە بەڵام سەر بە ڕۆمانی گرافیکە هەرچەند ئەو بابەتی کورتە چیرۆک نییە بەڵام فکرەکەی یعنی حەزەکەم ئەو پێکچواندنکاریە بکەم ئەو نووسەرەکە یەک چیرۆکە خوێنێتەوە کە دەست پێەکە سەرەتای دەستپێکردنی چیرۆکیشی گرافیک دروستەکە و بە قسەکردنی ها ئەو بەبڵانی کە لەسەر و قسەکانی تیا نووسراوە بەڵام لە تەواوی کتێبەکەیە بە سەد جۆری جیاواز گێڕاویەتەوە. یعنی ئەوە چێژ بەخشە. کە ئەیخوێنیتەوە هەمان چیرۆکە بەڵام لێرە بە شێوەیەک گێڕاویەتیەوە لێرە بە شێوەیەک گێڕاویەتیەوە لێرە بە جۆرێکی تر لێرە بە جۆرێک هەمووی جیاوازە هەمووشی هەمان شتە. هەر بە خۆشمان واین کاک کامە لە ژیانی ڕۆژانەمان کاتە درامایە یان فیلمێک دەبینین خۆزگە ئەو هاانە بە ئەو هاوە ها ڕاستە خۆت و بیرۆکێک بە مێشکدا دێتن دەشێ گۆڕانکاریەوە جا کامە کامان سەرکەوتون لەسەر ئەوەی کە ڕایمان وایە ئەو دەرهێنەرەگە های کردوە باشتر دەبێ یان باشتر نەدەبوو ئەوە بابەتە چکەیە بەس بەخوا کوردی ژەوەی کوردی ژەوەی ناخۆش کردو جا هەموو بم بە ڕەخنەگری سینەمایی کە سەری ئەڵقەیەک ڕێک وایە جا ئەگەر واش نەکەن بەڕاستی چێژی نابێت پێم خۆشە ئەوها بە وردی تەماشێ درامایەکە فیلمەکە دەکەن و هەڵی وردی لێ دەبینەوە چێژ بەخشە پێم خۆشەوە بەردەوام بن لەسەری. ڕاستە لێرە حەزەکەم کە بزانم ئامۆژگاری تۆ چییە بۆ ئەو نووسەرانی کە ئەیانەوێت دەست بکەن بە نووسین و چ ئامۆژگاریشانەکەی بۆ نمونە کە تۆ دەستت پێ کردووە چ شتێک ئەکرا لەیەکەما کە بە هەڵە هێنابووت ئەکرا باشتر بتهێنایە؟ چ ئامۆژگاریەک هەیە کە ڕێگە ئاسانتر بکەیت یان بەرچاوڕوونیەکی زیاتر بێت کە تۆ پێشتر کە دەست پێکردەوە دوای ماوەیەک بۆ دەرکەوتووە لە کاتێک ئەگەر کەسێک پێی بوتیتایە ئەکرا باشتر ئەو ڕێگە دوورەی کەمێک بۆ نزیکتر بکردیتایەتەوە چیت هەیە بۆ نووسەرە تازەکان پێیان بڵێی؟ کاکە کامۆ ئەگەر لە کۆتایەکەش دەرفەت هەبی و بابەتە شکێ باس دەکەم ئەگەر لە کۆتایەکە دەرفەت هەبی بە کورتی هەر حەزم کرد لە سەرتاوە لۆت بەجێ بێرم بۆی لە کۆتایی دەرفەتەم پێ بدەی ئەگەر کاتەبی بتوانم بە کورتی چۆنێتی نووسینی چیرۆک باس بکەم تا ئەوانە چکە ئاگادارم کۆمەڵە گەنجی جوان حەزیان لێ لە بوارەدا ئیش بکەن ڕەنگە ئەوەش هەر لە بۆ من کاتی خۆی ئەگەر کەسێک هەبە ئەوها بە منی گوت بە ڕەنگە من زۆر ئیسفادەم کرد بە ڕێکی دوورم لێ کورد کرابایەوە بمتوانانی بە ئاسانتر بەو کەرستانە بگەم کە لە دوایی پێیان گەیشتم سەبارەت بۆیە من ئەو بڵێن لە مەسافە نووسینی چ شتێک لێ ئەگەر سەرەتا بمزانی بە دووری لێ نزیک دەکردمەوە ئەمن 2000 و پێم وابێ 14 بۆ هەڵە نەبم یەکەم چیرۆکی خۆمم نووسی ناوەکەیم بە بیرە ئەو کات کە نووسیم حەشیشەکان بوو شتێکی ئەو ها لەو جۆرەی بوو هیچ ئەزمونێکی پێشەکی چیرۆکم نەبوو یعنی هیچ پێشتر هیچ چیرۆکەکەم نەنووسی بوو حەزم لێ بوو بزانم لەو ژانەرەی کومە چکە عادەتی ئەمە لەناو ئەدەبیاتدا بیدایەتی یەخی شعر دەگرین خۆمان پێ هەڵدەواسین ماشەڵای لێ بێ منیش زوو پڕم دایە شعر و خۆم پێ هەڵواسی الحمدلله سەرکەوتنە بووم وازم لێ هینا ئیدی دەمویست ژانەری کە تاقی بکەمەوە هەر وەش ئەزمموی خۆم حەزم لێ بوو لە ناویان بابەتی فکری بابەتی ئەدەبی ڕۆمان چیرۆک ئیدی لە چیرۆک چی بۆ ڕاوەستاین ئەو کاتەوە چیرۆکەم نووسی ئێستا کە زۆر جار دەیبینم و دەیخوێنمەوە ینی پێکەنینیش سەیر دەمگریان ئەمن نزمانەکی گێڕانەوەی باشم هەبووە نە تەکنیکەک نە شارەزایەک لە گۆشەنیگا و هیچی لەوانم نەبوو دەستم داوەتە نووسینی بەس هەر بەردەوام بووم لەسەری هاوڕێ باشم ناس کرد لە بوارە ئیشیان دەکرد و ڕێنمایم لێوەگرتن و دواتر ئەزموونگەرایم تاقی کردەوە کە پێشتر باسمان کرد ئەو هەموو هەنگاوانە بە هەنگاو بە هەنگاو ڕێ لە من دوور کردەوە دەکرا ئەمن هەر لە سەرەتاوە لە سەرەتاوە چەند ڕێنمایەکی باشم پەیڕەو کردبا خۆم لەسەر تاقی کردباوە پرۆڤم لەسەر کردبە بەردەوامی دوای چوبامە ناو هەنگاوەکی ئەزمونگەرای بەس ئەمن ئەوانم نەکرد برن هەتا زۆرترین شت کە کاتی لێگوشتم ڕاوەستانم بۆ لە نووسینان ڕادەوەستان ماوەی زۆر چیرۆکم نەدەنووسی. زۆربەی کەسانش ئامۆژگاری وایە نووسەران دەکەن دەرێن کەم بنووسە وا نییە زۆر بنووسە بەس باشترینی خۆت هەڵبژێرەکە بڵاوی کەیەوە ئەوە باشە. نەگا من لەگەڵ ئەوەی دانیمە تو کەم بنووسی ئەسا چکە هەر تا زیاتر بنووسی ئەتو زیاتر ممارەسە پیا دەکەی زیاتر لە ئەزمون پیا دەکەی و شار شارەزای نووسین دەبی وە جاری وە کۆمەڵک نووسین دەنووسی لە کۆتایی هەر ئەو کۆمەڵ یارمەتی دەن نووسینێکی پۆخت بنووسی ها ڕاست هەمووی دەبتەوە یەک. چکە لەویان هەندێک هەڵدێنجی لەویان هەڵدەگەنجی ئەوەی زۆریش گرنگە بە لۆ هەموو نووسەرەکان زانینیان پێبیتن شتێک زانینیان پێبیت چکە هیچ چیرۆکێک بەڕای من نانووسرێ ئەگەر تو نەتوانی زانستێک هەڵبگریان لە چ ڕووداوەکانی ژیان بی تێگەیشتن لە ژیان بیتن لە بابەتی سایکۆلۆژی بی کۆمەڵناسی بی دەبی ئەتو ئەزمونەکە کۆ بکەیەوە زانینە کۆ بکەیەوە ئەو جا تو دەست بە نووسینیان بکەیت. ئیلهام نییە ئەو ئیلهامەی کە باس دەکرێت من قەناعەتم پێی نییە ئیلهام هیچ شتێک ئیلهام نییە بۆ دوێتن تا دابەزێت و کە ئەو ڕۆشە و نووستی بیانی هەستیۆش تێکستە چین جوانت حازر کردبێ دەبی خۆت ئامادە بکەی. ئەم ئیلهامە خەتای یۆنانیەکان بوو کاکە یۆنانیەکان ئەیانوت جۆرە بوونەوەرێک هەیە ناویان میوزە ڕاستە. کە ئەم میوزانە یەن ئیتر دەور تێن لە خۆتەوە شعرە بۆ یان لە خۆتەوە نووسێ بەس کاکە ئەوە نییە ئیلهام نییە پرۆڤەیە هەمووی. پرۆڤەیە بزەوتە هەتا تەماشەکە کاکە کامەوە سەیرکە نووسەرەکانی کە دەفتەر پلانیان هەیە لە بۆ نووسین یانی دەفتەر پلان دادەنێن تاکو نووسینەکی سەرکەوتوو بنووسن کەوا بیتن ئیلهام لە گۆڕێ نییە لێرە. نووسەر ئەزانینێکی پێ کۆمەڵێک زانینە. جێگر هەر خۆت پیشانێ یامە ئەو وەرەقەی کە پلانی شتێکت دانابوو تەنانەت باسی هێنری جەیمسمان کرد کە ڕۆماننووسێکی بەناوبانگە ئەو ها ئەو ڕۆمانێکی نووسیوە ئەو دەفتەری پلانی کە داینابوو بە قەد ڕۆمانەکە دوور و درێژ بوو تەنانەت ئەڵێن هێندەی ئەوەی کە دەفتەری هێندەی ڕۆمانەکە دەفتەری تێبینیەکانی سەرنجڕاکێش بوو، بۆ نمونە هەنێ ڕستەی تێنەکردووە، هەنێ فکرەی تێنەکردووە کە زۆر زۆر جوان بوو. ڕێک وایە. بۆیە مەترسە کە دەفتەری یانی ئەگەر ئەوەی نووسەری تازەی مەترسە لەوەی دەفتەری پلانە هەبێ، مەترسە لەوەی کە بیر بکەیتەوە لە یانی نابێ لە بیرکردنەوە بترسی، بۆ نمونە بڵێی زۆر ئاسایە بتوانی خوێنمژ بخەیتە ناو چیرۆکەکەتەوە، زۆر ئاسایە بتوانی بوونەوەری ئاسمانی تێکەی یان زۆر ڕاستە. یانی هەر بیرێک هەبێ مەترسە. بەس بەو مەرجەی لە سەرچاوەشی زانستیەوە بێت ناکرێ یارانی هەر بابەتەک حەزت لێ بوو تەواو بیکێ ئەوەش ناکرێ ئەوەش ڕاستە ئێستا بۆ نمونە من چیرۆکێکم نووسی وەختی خۆی بە چیرۆکە خراپەکەی تا چیرۆکی خراپی خۆم بیرهاتەوە چیرۆکێکم نووسی بوو بردم بۆ لای مامۆستایەکم ماستەری بوو لە ئەدەبیاتی ئینگلیزیا بە تایبەتی لە کارەکانی جەین ئۆستن بۆم برد خوێنیە وتی وەرەوە تۆ چی کردووە وتم بۆ وتی لە شوێنێک کارەکتەرەکە و 6 ساڵان بووە لە شوێنێکا 9 ساڵانە لە شوێنێکا 10 ساڵە سە کامەیانە ئەوە کێشەیە بەڕاستی یانی نووسەران پێویستە زانستە کۆ بکەنەوە ئەوجا ئیشی لەسەر بکەن لە ژانەرە لە ژانەرە. ئێستا بۆ منم زانی فیلم کردا بووم تا ئەخر نا خۆی من ئەمە بابەتێکی سوڕیالیە تر بۆ بۆ کەلیمەی خۆمە دزیەوە ڕاستەوە تەسلیم بوونە چیشە بە ناڕاستەوخۆ بەس ئیدی ها عینادی ئینسانی دەگریت و جاری وایە لەسەر شتێک عینادیەکە. مەسەلەکە ئەوە یعنی فێڵ لە خۆ مەکە یعنی هیچ کەسێکیش نییە یەکەم چیرۆکی وەکو نووسەرێکی گەورە بێ وەکو بۆ نمونە یەکەم چیرۆکی ڕێک نییە وەکو ئێرنست هێمنگوای بێ قەت شتی وا نابێ یعنی ئەبێ بەردەوام ئیشی لەسەر بکەی ئێستا من هەنێ چیرۆکی کۆنی خۆم هەیە کە خوێنمەوە ئاوا بڕۆ بکە ئێم بە ناوچوانی خۆم ئەڵێم چیم کردەوە من. ڕاستە زۆر ڕاستە کاکە کامۆ بەس گرنگ ئەوەیە بەردەوام بی لە نووسین نەترسێ لە نووسین مەرج نییە هەموو جار ئەوەی دەی نووسین نووسینی باش بۆ خۆش شارەزای ئەمە هەموومان واینە چەند جار نووسین دەنووسی ئەسڵەن نووسینەکە لە ئاستەکی ئەوەی دانێ بۆ خۆشت بیخوێنیەوە وەچ خوێنەرە ئەدە کو دەیخێ بن دەسەوە بەس گرنگە ئەوەیە تو بەردەوامی لە نووسین دەنووسی شتی جوان دەنووسی لە ئاخیری هەتا من لە کتابەکەشم ئەو کتابە ئەگەر هات بەو پێش بڕچێ نەبایە بمزانی با پێش بڕچێ نییە ڕاستدا دەچم کۆمەڵێک چیرۆکە و چەند جارێکەش ئەو قسەم کردێ لە زۆر شوێنیکە کۆمەڵێک چیرۆک هەبوو حەزم لێ وتیان کەم چیرۆک ها خۆشەویست چیرۆک خۆشەویستی خۆم بوو بڵێن لەکنم خۆشەویست نەک خۆ ئەوە لایەنی ئەو ئەوە جنسی وانە بەس لەکنە بزە لایەنی ڤین نا بەس لەکنە خۆم خۆشەویست بوو خۆشم دەویستن ئەو چیرۆکانە حەزم لێ بوو تیان بکەم بەس کە زانی پێشبڕکێ دەمزانی ئەو چیرۆکانە لەو ئاستەی دانی نان بخۆم اعترافم بۆی دەکرد کە لەو ئاستەی دانی نا بچنە ناو پێشبڕکێکیەوەها لێم دەرهێنا یەک دوو چیرۆک مابوونەوەی. ئەو دۆشمان لێ دەرکرد، یەکەکە لەسەر ڕەزامەندی کاکە دابانی پێ بوو، پێی وا بوو ئەو چیرۆکە شایستە نیە ناو ئەو کۆمەڵە چیرۆکەی دابێ، ئەویشمان لێ دەرکرد. یعنی پوختم کردەوە. تەماشەکە من ئەو چەندان چیرۆکی کەشێکە لە واڵەکەی خۆم بڵاوم کردوتەوە، بەس ئێستا من ئەو چیرۆکە بە چیرۆکی خۆم حساب ناکەم، یعنی خۆی لێ بەخانە ناکەم، چونکە پێم عیبە شەرمی لێم چیرۆکەی دەکەم. هەرچەند ئەزمموونی من ئەزمموونم لێ پیا کرد، بەس ئەو ئێستا چیرۆک نییە، بەڕاستیەوە چیرۆک نییە. ئای ناتوانم بڵێم چیرۆکە. خۆی سەبارەت بە لە نووسیاریشا قسەیەکە کردووە ئەڵێی بەرهەمی هەر نووسەرێک وەک وەک کۆرپەلەکەی خۆشەویستە لای، بەڵام کە وەکو کۆرپەلە خۆشەویستە لاو، ئێستا من لە قسەکانی تۆ تێگەشتم واتای ئەوە نییە کە ناتوانی ڕەخنەی لێ بگری یان بڵێی ئەمە خراپە یان نا، وەکو چۆن کاتێک کە کەسێک پەروەردەی مناڵەکەی ئەکا ئەوەی خراپ بێ پێ ئەڵێ فڵان کردار خراپ فڵان کردار باش بێ، پێویستە لەگەڵ نووسینەکانیشمان ئاوا بین و ڕێگەش بەین کەسانێک نووسینە یعنی بەردەوام نووسینەکانە بخوێننەوە، خەڵکی چ بیروڕای چەند کەسێکی جیاوازی دەوروبەر وەربگری، ئەوە نەبێت تۆ بەس نووسینێک بنووسی و دواتر پیرۆزی کەی کەس نەتوانێت ڕەخنەی لێ بگرێ. ڕێک وایە کاکە، ئەمە باسی کۆرپەی خۆمان دەکەین، مادەم باسی کۆرپەی خۆمان دەکەین ئەوەل شت کە لێی بەرپرسیارین بەرپرسیارین پەروەردەی کۆرپەکەمانە کو پەروەردەی دەکەین، دواتر ئەو کۆرپەمان ئەو کۆرپەیە کە بۆ خۆمان دەمانویست خۆشەویستە، ئەها پەیوەندێکی خوێنی هەیە لە نێوانماندا، بەس ئایا ئەوەی دەمانویست ئەوە دەرچووە؟ ئایا ئەو کەسە دەرچووە کە خەڵکی لێ ڕازی بی؟ ئەوانە پرسیارەکەن ئایا دەتوانێت و هەڵگری تەواوی من بیتن یان تەواوی جیناسی من بیتن؟ ئەو پرسیاران لە خۆمان دەکەن. نووسینیش هەمان پرۆسە، ینی هەر نووسەرەک ئەو ئەوەی دەی نووسیتن چەند دێرەکە جار هەتا شێرکۆ بێکەس کە و شاعرە جوانە بەخۆی دەرێ زۆربەی شعرەکانی من جوان نین، شعرەکان شعر نین هەندێکیان بەخۆی باز ئەتراف لەسەر ئەوەی دەکا هەموو ئەوەی دەینووسێ شعر نییە، بەس لە کۆتاییشە قوبوڵی تو وچی خۆی زۆریشی بڵاویشی کردینەوە، هەموو بڵاو کردیتەوە و نووسینانەکە نووسیتی لە هەندێک شعر قبوڵ نییە، بەس لە ئاخیرەویش کۆرپەی خۆیەتی و خۆشی دەوێن. تەنانەت هەنێ نووسەری زۆر بەناوبانگیش هەبوونی جیهانیش، یعنی تەنانەت وەسیەتیان کردووە هەنێک لە کارەکانیان بسووتێنرێت دوای مردنیان، خۆیان دڵیان نادە بیسووتێنە کاکە ئەو هیچ خراپ بوو بیسووتێنە. یعنی نووسەری گەورە گەورەش تەنانەت ئەگەر بڵێی لەسەر ئاستێکی جیهانی ئەدەبیاتی جیهانیە، بەڵام هێشتا کە سەیری نووسینی خۆیان کردووە وەکو شتێکی پیرۆز لە نووسینی خۆیان نەڕوانیوە لەوەی کەس ناوێ قسەی لەسەر کا، یعنی کەس حەدی ئەوەی نەبێ بێ بە من بڵێ ها تۆ نابێ وا بنووسیت. کاکە کامۆ ئەگەر ئەو کتابەی ئێستا من لە بازاڕەوە بڵاوم کردوتەوە کۆمەڵە چیرۆکی ژاوەژاو، ئەگەر من نەتوانم لێ پەشیمان بمەوە لەو نووسینێک کە نووسیبمە، ئەو دڵنیا بە من لە هەر ئاستی خۆمە نەمتوانیوە پێش بکەوە، یعنی دەبی لێی پەشیمان بوو کە بەس لە کاتێک کە توانیم شتێکی باشتر لەوی بنووسم. ئەو چیرۆکەی کە بەو کۆتایەت و خوێندتەوە بۆم ناردی بە ناوەکەی surprise بیزارە لەکنە خۆمان بمینێتەوە تا ئەو کاتێ بڕیاردام بە بەس بەڕاستی دەقێکی جوان بوو، من زۆر زۆر بەدڵ بووم. ئەگەر ئەوە وەم لێ نەکا ئەو چیرۆکە ئێستا نووسیمە لە سەرووی ئەو کتابەیەوە بیتن، دڵنیا بە من هیچ هەنگاوێکی بەرەو پێشم نەدایە و لە جێگەی خۆمم. ئەوەیە پرۆسەی نووسین پەشیمان دەکاتەوە لەو نووسینانەی پێشتری لە کاتێکا تو سەرکەوتووی، ئەگەر نا هیچ نەگۆڕێ هیچ نەکردێ لە خۆتدا. ئەوە زۆر ها نووسەری خۆشمان هەیە و بیانەکانیش تووشە حاڵەتەی دەبن لەسەر یەک ڕێزکە هیچ گۆڕانکاریی پێ نوێگەرێ لەسەر یەک ڕێزکە دەڕۆ هەتا ئاخرەتە ئەو وەختەی ناتوانێت بنووسیت و ئیدی مردنە یان بابەتیکەیە هەر لەسەر یەک ڕێزکەی دەڕۆ هیچ گۆڕانکاریی پێ ناتە. نووسەرە دیارەکانی خۆشمان هەمانە بە ژمارە دەتوان بیانژمێرین بەس لێ ناویان گەڕێ، بەس نووسینەکانە لێک شێوەی شێوازە چ ڕۆمانی نووسی چیرۆکی نووسێت چ شعری نووسە نەیتوانێت گۆڕانکاری نوێگەری تێدا بکاتن بە شێوەی نووسەری نووسبچی نووسەرەکی لێبێت کە تەواو ئەوانەی پشتۆی نووسی بیداتی نووسینە و کەسی بووە ئەوەی ئێستا دەنووسی ئەو نووسەرێ خودی نووسەرێ هەر کاتە شتێکی نوێ دەنووسی ئەو دەبتە پێناسەی ئەو نووسەرەی ئاخیر شتیان. تێگەشتم. حەزەکەم بێمە سەر کۆمەڵە پرسیارێکی تر. ئەوەنی بزانم تۆ هەڵگری بڕوانامەی لە تەکنەلۆژیای زانیاریە. بەڵێ. حەزەکەم پرسیارێک ینی پرسیارێکی کنجکۆڵانەم بۆ دروست بوو تا چەند هەوڵی یاوە ئایتی بە چیرۆکەوە بەستیتەوە بە نووسینی چیرۆکە یان تا چەند سوودت لە کۆمەڵێک بنەمای تەکنەلۆژیای زانیاری وەرگرتووە چیرۆکێکە لێ خوڵقانەبێ هیچ ئەزموونێکی وا هەبووە؟ بەڵێ لە ناو کۆمەڵە چیرۆکی ژاوەژاو چیرۆکی error م هەیە، error هەر زمانە کۆمپیوتەرەکەیەتی کە ئیسفادەم لە زانست کۆمپیوتەرەکەم وەرگرتە. و وەک چیرۆک چیرۆک پاش شتەکانێکەوە بە هەمووی بە کۆمپیوتەر ئیشی خۆم جێبەجێ کرد مەسەلەن بە بەرنامەی Microsoft Word نووسینەکانم لەوێندرێ تۆمار کردە و ئیسفادەی چاکم لە بوارەکەی خۆم کردیا لە چیرۆکیش هەتا ئەوە چیرۆکەشی جیاوازیشم هەیە کە چیرۆکەکەش ئەوەی خوێنەری بیدەزانی چیرۆکەشی نوێ بە نووسەرانی کورد بە زمانی کۆمپیوتەری چیرۆکی بنووسن و بەرنامەشم وایە بەرنامەشم زیاتر عن لەسەری بنووسم بتانم ئیسفادەی لێ بکەم هەتا کاتی خۆی هەوڵم لەسەرەوەی بوو کە کۆمەڵە چیرۆکەکی وەها بنووسم فوش فێرکاری بن ینی لە زمانی کۆمپیوتەر چیرۆکی فێرکاری بن وەک چیرۆکی منداڵان وەک چیرۆک منداڵان. وەکو بۆ ئێستا ڕۆمانی جیهانی سۆفیا هەیە فێرکردنی فەلسەفەیە یان مێژووی فەلسەفەیە بەڵام بە شێوەیەکی گێڕانەوەی ڕۆمان. بەڵێ بەڵێ جا لە ئاستی چیرۆکی منداڵانەدا دەبوو چیرۆکە کەم بەتەما بووم ئیشی لەسەر بکەم چکا زمانی چیرۆکی منداڵانیشم هەیە چکا ئەو نووسینی کە منیش دام نابوو ئیش لەسەرکەم بەداخەوە کات نەبووە یان زۆر جار سارد دەبێت لەسەر بابەتەکە نەمتوانی بینوسم دەمویست فێرکاری بی تاکو منداڵە بتانی کۆمپیوتەر بەکاربین و ئیسفادە لە کۆمپیوتەری بکات. شتێکی جوانە بەڵام ئەو کاتە پێویستەکە کورتە چیرۆکەکە تێکەڵاو بکەی لەگەڵ کۆمەڵێک وێنەیە وایە؟ بەتاکی دەتوانین بەتاکی هەم سوود لە وێنەکان ببینین هەم دەرەچەیەکی سەرەتایش بێ بۆ فێرکردن کە وەک دەرەچە مایەوە ئیدی ئەو کات وێنەش نەبێ ئاساییە یان سەرەتایەکی کۆمپیوتەری بیتن. زۆر باش من لە زنجیرەی چوارەمی پۆدکاستەکەیا بوو گەر هەڵە نەبم میوانداری کاک ئارام سەدیقمان کردبوو کە ڕەخنەگرێکی ڕەخنەگرێکی زۆر باشە بەڕاستی خاوەنی کۆمەڵە کتێبە لە ڕەخنەوە بۆ ڕەتکردنەوە و بە کلتورکردنی خوێندنەوە تا دوایی پرسیارێکم لێ کرد حەزەکەم ئەو پرسیارە لە تۆش کەمەوە ئەویش پرسیارەکە ئەوەیە هەر وەکو ئەزانین بە زیاتر چونکە تۆ ینی بڕوانامەت هەیە لە بوارەکەیە ئەکرێت دیدگایەکی جیاوازتر هەبێ یان ڕوانگەی لە ڕوانگەی تروسێکی هەروەکو ئەزانین ئێستا دەستکردی زیرەک یان AI Artificial Intelligence زۆر پەرەی سەنوە کۆمپیوتەرەکانمان زۆر زیرەک بوون تەنانەت وایان لێ هاتووە کۆمپیوتەرمان هەیە شعر ئەنووسێ کۆمپیوتەرمان هەیە ڕۆمان ئەنووسێ هەرچەندە ڕۆمانەکان کەمێک بێمانان بەڵام شعرەکان هەنێ شعرمان هەیە جێی ناکەینەوە کە ئایا ئەم شعرانە مرۆڤ نووسیوێتی یان ڕۆمان تەنانەت وێبسایتێک هەیە دوو شعر ئەخاتە بەردەست ئەڵێ کامەیان ڕۆبۆت نووسیوێتی جاری وایە دەقە ئەوەی ڕۆبۆتەکە ئەوە نە بە شێوەیەکی مرۆڤانە نووسراوە لێو تێگەچێ کام شعریان ڕۆبۆت نووسیوێتی کام شعریان مرۆڤ نووسیوێتی من مەبەستەکەم ئەوەیە ئایا لە ماوەیەکی داهاتووە ئێستا ناتەوان بەڵام لە ماوەی داهاتووە کە کۆمپیوتەرەکانمان زیرەکترە بن کە ئەتوانن نووسینی زیاتر بکەن ڕۆمان بێننە بەرهەم چیرۆک بێننە بەرهەم هەتا دوایی بەڕای تۆ ئاستیان ئەگاتە ئەوەنەی کە وەکو مرۆڤێک بنووسن تەنانەت جێ بە مرۆڤیش لەق بکەن؟ ئەوەنەی ئەگەر وەڵامەکەی کاک ئارام لەبیر بێ ئەوتی هەرگیز ناتوانێ تەکنۆلۆژیا شوێنی ئەو ڕۆمان و چیرۆکانی مرۆڤ بگرێتەوە لەبەرەوەی یعنی کە تۆ ئەنووسی هەست و سۆزی مرۆڤ لە نووسینا زۆر زۆر جیاوازە وەک لە ئامێر. من حەزەکەم ڕای تۆ بزانم چۆن چۆنیە. کاکە من تەکنۆلۆژیام خۆش دەوێ من گاگەداریە من چکە بواری خۆمە بە هەموو شێوازە قوبوڵمە هەتا چەند بە پێش بکەوە جێ دڵخۆشی منە زۆرم تەکنۆلۆژیا خۆش دەوێ بە تابەتی بواری کۆمپیوتەر و ئەلکترۆنیات ئەوەی ئەتوو باسی دەکەی و پرسیاری لە من دەکەی پێمانێ وەک کاگاران وتی هەرگیز شوێنی مرۆڤ بگرێتەوە جیاوازی مرۆڤ لەگەڵ بە گیانە چی تریش نەک بێجانە وەک ئاژەڵە چی هەستە هەست ئەو هەستەیە کە لە مرۆڤیدا هەیە هەستی خوڵقاندنە ئەگەر بابەتەکە زۆر وشک نەبتەوە حەزم لێ ئەو وڵامی خۆم پەیوەست بکەم بە بابەتە دینیەکانەوە مەسەەن لە هەموو ئەو قۆناغانە ئینسان گەشەی دەکات و تا دەگاتە ئێرە ئەو قۆناغانە مرۆڤ چەند بەرەو پێشچوونێک بەخۆیەوە دەبینی مەسەلەن هەر لە هەر قۆناغی دادێتن لەوەی پێشە خۆی زیاتر پێش دەکەویتن ئەوە ئەوەی وا لە ئینسانی دەکە بڵێن لەو قۆناغانە کە هەیە زیاتر بەرەو پێشی بڕوا ئەو خو هەستەیە کە لە ئینسانیدایە هەتا دەگاتەوەی حدێ مەسەلەن کەس فرعونی ئیدعای خودای خۆی بکاتن ها. ئەوەندە خاوەندە دەسەڵاتەکە ئیدعای خوای خۆی دەکاتن ئەو کێشانە لەگە موسای دروست دەبتەوە کەواتە شتێک هەیە کە لە ئینسانیدا هەیە جیاوازە دەکاتە ئاستی باڵا ئەنە ئاستەکی بڵند کە تەکنۆلۆژیا پێی ناکرێت هۆکارەکە شتێ پێی ناکرێت تەکنەلۆژیا ئینسان ئاماژەی دەداتێ. ئینسان ئەمە هەموو ئەو تەکنۆلۆژیایی هەیە هەتا ئەو ڕۆبۆتی قسەش لۆ دەکە ئەو ڕۆبۆتەی لەسەر شانم لە دادێنێ و دەگێڕیتن ئەگەر ئینسان ئەو ئاماژەی نەداتێ ئەوانەش شارەزای زمانی کۆمپیوتەرن ئەو بابەتە چ لۆژیکە لە ڕۆبۆتیدا هەیە 0 1 ئەوەی لەوەیش ڕێک binary number ئەو ئاماژانە ئینسان دەیداتێ یعنی لۆژیکە ئەگەر A یەکسان بوو بە A ئەوە B. باشە ئەوە لۆژیکە ئەو ڕۆبۆتێک کە هەیە وەڵامی ئەوانە دەداتەوە بەس کە لە چارچێوەی ئەو ئاماژانە دەرچوو ڕۆبۆتەکە بێ دەسەڵاتە مەسەلەن ڕۆبۆتێک ناتوانێت مەسەر ئەو ئەڤینەی کە ئافرەتێک بە ئینسانی دەدا پێی بداتن هەموو شتەکت پێ دەداتن تا بەس ئەو ئەڤینەی کە ئافرەتێک بە پیاوی دەدا یان پیاوەک بە ئافرەتێک دەدا هیچ ڕۆبۆتێک نییە ینی بتوانێت جێ بگرتەوە. تەنانەت ڕۆبۆتە سێکسەکانیشمان هەیە بەڵام هێشتا ینی ئەوەی من ئاگادارم بابەتەکان ئەڵێ بەو شێوازە بگرە مرۆڤ خەمۆکترەکە ڕێک وایە لەوەی خێزان دروستکا و ینی لایەنەکانی تری بایۆلۆژی. ڕێک وایە ڕێک وایە چکە تو ئەو کاتەش زۆر شتێکە هەیە کە ئەو ڕۆبۆتە ناتوانێت ئەنجامی بداتن ینی ما لە بواری بە ئەدەبیات ینی ئەگەر ڕۆبۆتێک بتوانێت ڕۆمانەکەم لە بۆ بنووسیتن شارەزا مێژووە مێژووەکە باشە دادەڕێژی ڕۆمانێک لە ئەگەر ڕۆمانەکی کلاسیک بنووسیتن ئاسایی شارەزای مێژوە چکە ئاماژەکان ئینسان پێیدا بەس داهاتووسە ئەگەر فیلمی ئاڤاتاری جیمس کامیرۆن سیر کردبیتن جیمس کامیرۆن یەکێک لە دەرهێنەرە هەرە باشەکانە. بەتەمان بەشی دووەمیشی دەرکەن وازم ساڵ ڕێک ساڵی تر. بەخۆی قرار بوو 2020 دەری بکات دەست بە دەرهێنانی بکە بەس نازم چەند ساڵ دەخایەنن تەواو بوونی جیمس کامیرۆن ئیش لەسەر ئەوەی دەکاتن کە لە داهاتوودا مەسەلەن ئەو بوونەوەرانە هەنە بەس تەماشەکە ئەو بیرۆکەی کە جیمس کامیرۆنیش هەیەی پێشتر باس کرا یعنی بیرۆکەی جیمس کامیرۆنیش نوێ نییە کەواتە ڕۆبۆتێک چۆن دەتوانێت ڕۆمانە چ بنووسی پێش پێشهاتی دنیاچکەمان بکە شتەکەمان بکە کە ئینسانێک پێی نەداتن یعنی ڕۆمان ئەوەیە ئەو ڕۆبۆتە عمری بەسەر تەمەنی بەسەرچی لێرە دەوەستی بەس ئینسان بەرەو پێش دەچی ها لە بدایەت باسم کرد حەزی ئینسان بەرەو باڵا بوونە نەوەی مەنان نەوەی داتر دێن ئەو سوژانە کە دەیکەنە چیرۆک دەیکەنە ڕۆمان ئایا ئەو سوژانە نوێ نینە بەڕای تو بەرامبەرمە یان باشتر چکە باسکەم سەدام حوسێن حکومڕانەکەی سەدام حوسێنی لە 62 هەتا 2064 تا 2003 چەندە بزەبە تاریخەکە لە تاریخی باش نیە بەهەرحاڵ حکومڕانەکەی ئەوەندەی ئەو کردیەتی ئایا ئەو مێژووی لەوێ کە چەند چیرۆکمان هەیە بەرامبەر دەربارەی ئەنفال و نیشتیمان پەروەری و یان چیرۆکی وەک سەگوەری محەممەد موکری و ملازم تەحسین نوشتی تری فەرهاد پیرباڵی ئەو چیرۆکانەمان هەیە ئەگەر لە نۆسەتەکان چیرۆک نووسرابە ئایا پێشبینیان دەکرد چیرۆکە چوا بنووسرێ چیرۆکە دەربارەی ئەنفال بنووسرێ پرۆسی ئەنفال هەر بوو ئێ ڕۆبۆت ناتوانانی بگاتە ئەو قۆناغانە تۆ قۆناغانە تێپەڕێن چکە هیچ ئاماژێکی نییە لەلایەن ئینسانەوە پێی بداتن ئینسان ئەوەندە پێ بتانێت تەنها بەڕای تۆ بەس پێش هات بکە. مرۆڤ تەنها مرۆڤ ئەتوانێ ئامێر ئاڕاستە بکا نەک بە پێچەوانەوە. ڕێک ڕێک وایە ڕێک وایە. من هەنێ فکرم لە هەنێ هەرچەندە وەڵامەکە زۆر زۆر جوان بوو ینی ئارگومنتێکی زۆر زۆر جوان بوو و زۆر ڕێک و پێک بوو بەس من لە هەنێ لە هەنێ شتا هاوڕانی مەویش بابەت زۆر هەڵەگرێ لەوە بڕۆین چونکە گەر وا بێ بێ مۆزوعەکەمان ئەمە بکەینە تەکنەلۆژیا بەڵام من بەس بەڕاستی وەڵامێکی جوان بوو من ینی تێگەشتم یەک دوو ئارگومنتی زۆر بێ سێنایەکەیەوە بەس بە هەر حاڵ من هیچ پرسیارێکی ترم نەما جێگر گیان من حەزەکەم بزانم تۆ چ قسەیەکە ماوە لە کۆتاییە بیکەی چ قسەیەکە ماوە کات کاتی خۆتە. سپاست دەکەم کاکە کامۆ ئەوەی حەزم لێ لە کۆتایی باسی بکەم نووسینە بە تایبەتی چیرۆک بە گشتی چیرۆک ینی هەم کورتە چیرۆک هەم چیرۆکی ڕستەی هەم چیرۆکی درێژ تا بتوانم هاوکاری ئەو نووسەرانە بکەم کە ئێستا دەست بە نووسین چیرۆک دەکەن یان چەند چیرۆکەچیان نووسیوە دەیانەوێت ئەزمون پیاکەن لە ناو چیرۆکی. کو بتوانن چیرۆکەکی سەرکەوتوو بنووسن یان چیرۆکەکە تا حدەکی باش بنووسن چیرۆکەک بێ کە خوێنەر قوبوڵی بیتن تێڕوانینی خۆمەوە و ئەمن بەو شێوازە دەنووسم یان پێم خۆشە بەو شێوازە ڕەنگە نووسەرێککە شێوازی جوانتر و باشتری هەبی ڕەنگە شێوازی جیاوازی هەبی بەس ئەوەی ئەمن پێی دەنووسم و ئەو شێوازە بتوانم هاوکاریەکی خوێنەران بکەم ئەو نووسەرانەی کە تازە دەربارەی چیرۆک دەنووسنیان چیرۆک دەنووسن و بتوانانی هاوکارێکی ئەو کەسانش بکەن کە دیان هەوێ مەسەلەن لە کۆلێژ راپۆرتێک دەربارەی چیرۆک بنووسن زانیاریان هەبێ تقریبا حەز دەکەم شیکردنەوەکی چیرۆک بکەم شیکردنەوەکی چیرۆک بەگشتی تا هاوکاری وانی بکەین هەر نووسەرەک هەر نووسەرە کە دەیهەوێت چیرۆکێک بنووسی سەرەتا خەیاڵی لە خەیاڵی خۆیدا سوژەیەک دادەڕێژێ ئەگەر سوژەکەی پێشتر لە بندەستی نەبیتن ئەوە چۆنیان مەسەەن هەر هەمان فەلسفەی ئەرستۆ کە هەموو بوونی دابەش دەکاتە سەر سێ خاڵ کەسەکە هەبی دروستی بکە کەسەکە مادە هەبیتن نووسری چیرۆشی بە هەمان شێوە و نەخشەشیش هەبیتن عفو ئەوەم بەجێ نێڵم ئەو سێ خاڵە هەیە کە ئەرستۆ ئیشی لەسەر دەکا و پاش ئەرستۆ زۆر کەس کە ئیشیان لەسەر کردیا هەموو کەونیش و هەموو بوونیش بەو سێ خاڵەیدا دەڕواتن لە نووسەریش پێویستی بەو سێ خاڵەی هەیە یەکەم جاری نەخشەک نەخشەک دابڕێژێ بەخۆی نووسەرەکەی ئەوە یەکەم هەیە دووەم مادەی هەیە کە نووسینە دەتوانانی بە نووسین ئەو ئیشەی کە دەیەوێ بیکا سێیەم نەخشەی دابڕێژێ ئەو نەخشەیە ئەو نووسینی دەیەوێت چۆن دەربچیتن سوژەشی لە بندەستیدایە یان دەیەوێت سوژەشی خەیاڵی بخوڵقێنی بیری لێ دەکاتەوە لە خەیاڵی خۆیدا دایدەڕێژی کە چیرۆکەکی ئەوها دروست بکاتن بەو شێوازەی بۆ دا بڕۆ دواتر هەوڵ بداتن گۆشەنیگایەک بۆ گێڕانەوەی چیرۆکەکەی بەر لە هەموو شتێک دەبێ نووسەر شارەزای گێڕانەوە بی چونکە چیرۆک زمانی گێڕانەوەیە دەبێ گۆشەنیگا گۆشەنیگا ئەو شێوازێ برێن چیرۆکەیە کە ڕاوی یان کەسی گێڕەوە ئەوەی چیرۆک دەگێڕتەوە ئەوەی چیرۆک دەنووسیتن بەکاری دێنی لە گۆشەی چەندەمەوە دەتوانێت چیرۆکەکەی بنووسیتن ڕەنگە و زمانە چیرۆکە بڕە قورسیش بی بۆ خوێنەران کە شارەزایان نەبی مەبەستم لێ چیا لە ڕێزماندا من ئێمە تۆ ئێوە ئەو ئەوانمان هەیە ئەو کەسە چیرۆک دەگێرتەوە بە یەکێک لەو زمانانە چیرۆکی بگێرتەوە مەسەلەن بە کەسی یەکەم من یەکەمی تاک بەکاردێ من دەچم بۆ ئەوە ها بۆ شێوازە گێڕا من دێم بۆ لای کاڵۆ یعنی لە دیدگای کارەکتەرەکە خۆیەوە بیگێڕیتەوە یان ئەگەر هاتوو لە دەرە کارەکتەرەکە بیگێڕیتەوە؟ بالضبط زیاتر بە ئەو گۆشە نیگای کە زۆر باوە گۆشە نیگای کەسی سێمە زانەی هەموو شت زان یعنی ئەو کەسە لە دنیا تەشبیه نەبیتن لە ناو ئەدەب پێی دەگوترێ خوایی مەسەر مەسەرۆکی خوا پێی بە هەموو زانستەشی دەباتن ئەوە ئەتوانێ بڕاتە ناو مێشکی هەموو کارەکتەرەکانەوە بزابت ئەو گۆشە نیگایە زۆر بەکاردێ لەبەرەوەی ئاسان نووسەر دەسەڵاتی بەسەر چیرۆکەکەی دادەڕێژرێ دادەچەسپێتن بەس گۆشە نیگای ترمان هەیە بەسەر کەسی یەکەم بە من یان کەسی دووەم تۆ ئەو هات کردو هات چووی و ئەوها ڕۆیی ئەوە گۆشە نیگای دووەم کە گۆشە نیگاکەی هەڵبژار چیرۆکەکەی بە چ شێوازێک دەگێڕێتەوە بە کام گۆشە نیگا دواتر ئەو بیرۆکە دابڕێژی لە مێشکی خۆیدا کە ئەو چیرۆکە چۆن دەست پێ دەکاتن یعنی دەیەوێت چۆن ئەو گێڕانەوەی خۆی بکاتن ئەوە دەبتە تەکنیکی ئەو چیرۆکەی یعنی کو ئەو گێڕانەوەی خۆی بکات و لە خوێنەری بگەیەنێت چیرۆکەکمان هەیە بەو شێوەیەی ئەوجا لە هەنگاوی پاشەوەی کە دەکەوتە ناوەڕۆکی ئەوەی ورد بیتن و پۆخودی ورد لە ڕووداو کە ئەو ڕووداوی دەستی پێکردیا بزانی بە چ دەستی پێکردوە کۆتایی پێدەنیەوە دابڕێژی لە خەیاڵی خۆیدا لە کاتی نووسینیش وردبی لە ڕووداوەکان مەسەلەن وەک ئەو چیرۆکەی تو باست کرد لە جێیەکی 20 ساڵ نەبی دوای بتە 30 و 40 و 60 و ئەوانە لە گێڕانەوە لە گێڕانەوەکەی خۆیدا ئاگدار بی چی دەگێڕتەوە ئاگاداری کارەکتەرەکان بی ئەگە بتانی ئەو هەندە بەهێز بستە ناو ناخی کارەکتەرەکانەوە زۆر گرینگە و لە کۆتایش کۆتایی چیرۆکەکەی بزانیت چۆن نوکتەی کۆتایی چیرۆکەکەی دادەنێ ئەو چیرۆکەی چۆن بەجێ دێڵەوە لە هەم کۆتا چیرۆکی هەموو چیرۆکەکی باش کۆتایەکەی بە دیار دەکەوی هەموو چیرۆکەکی باش ئەوە ڕێی خۆمە پێم وایە لە کۆتایەکەی بە دیار دەکەوی کە چیرۆکە شایانی ئەوەی بوو کە خوێنتەوە یان نا چونکە جاری وایە نووسەر لە کۆتایەکەی نازانێت چیرۆکەکەی چی لێ بکات سەرەتایەکی هەیە. ئەسڵەن ڕەنگە ئەو چیرۆکەی ڕیالیزم لە واقعی بەس هێشتان کۆتایی نهات نازانانی کۆتایی کو پێ بینی ئەوەش کێشەیەکەیە بزانێ و جا کو شۆکی کۆتایی ئەو چیرۆکەی دەدات و دەتوانین کۆتایی بە چیرۆکەکە بینی ڕەنگە بە خێرایی باسی چیرۆکە زیاتر لەوەی هەڵدەگریتن نووسینی چیرۆک بەڕاستی بەسەم ویستم کلێشەشی سەتایی بدەم ئاهۆ بە زمانش سادە کلێشەشی سەتایی بدەم دەربارەی چیرۆک هیوادارم سوودی لێ ببینن. بێگومان تۆ ناتوانی دانیشی دە سەعات هەمووی بە تەواوەتی شیکەیتەوە بەڵام تۆ کۆمەڵێک دەستەواژەی بەنرخ هەیە پێیان هەر کەسێک حەزی لێ بێ ئەتوانێ بە ئاسانی بەدوایانا بگەڕێ search یان بۆ بکا و و بیان بیان پرسیار کە تا دوایی چیرۆک ئەگەر بە تایبەتی بۆیە ینی لەکەمەوە من و جێگر هەر ئەڵێن کاکە بڕۆ بخوێنەوە کە ئەخوێنیتەوە خۆت بۆ دەرەکەوێ یانی ئەگەر هاتوو کتێبیش نەخوێنیتەوە کتێبێکی تیۆری نەخوێنیتەوە لەسەروی چیرۆک چۆن ئەنووسرێ کە چیرۆکی جیاواز جیاواز ئەخوێنیتەوە خۆت هەڵی ئەهێنیت کە چۆن چ لەوە چە بە دەستەواژە نە نەیزانیت بەڵێ. بەڵام بە کردار ئەیزانی بە تێی پراکتیزەی دەگەی بزەبت وایە تێی دەگەی لە چیرۆکەکەی دەگەی تەواو یانی دروست. هەموو شتەکانی لێک جیا دەکەیەوە پارچە پارچە دەزانی ئەو چیرۆکەکەی دەخوێنیەوە سەرکەوتووە یاخود نا. دروستە. بەرحاڵ من زۆر چێژم بینی لە گفتوگۆکەمان جێگر گیان ئەمن زیاتر. من دڵنیام بیسەرانیش تا زنجیرەیەکی تر من بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ کاتێکی خۆش.